ئەوە نەوعی دیەکەیە. تەبان دی فەرقیە لەگە بیوسی. دیەکە ناتوانی بە تەنێ ئەمن تووشی کە بەد ڤایرۆسی کاتن. چ دەکا؟ نەفەرێک بی هەبی یان سی هەبی دەبتە مێوانی. پێدەن double infection، پێدان super infection. Infection ی هەیە. یعنی بەخۆی تووشی ڤایرۆسێکی بووە بیوسی ئەوەش دەبتە مێوانیان. یان شتە کاتن لەگەڵ بیسیەکەی پێکرا دەستە ناو لەشی نەخۆشی، یعنی بەتەنێ ناتوانێت بڕوا ئللا یان پێکەوە دەڕوا یان کابرا پێش 10 ساڵی تووشی بیسی بووە ئەو دەستە مێوانی. ئەو دوو شتە ئەگەر حەسنە بنووسی یەکیان پێدەن super infection، super infection، ئەو کەتێشیان پێدەن co-infection، پێکڕا یان تووشی بی بووە یان تووشی سی بووە ئەو دەستە مێوانی، یان هەرچیان پێکڕا دەبنە مێوانی. طبعا ژمارەی ئەو کەسانی کە تووشی تقریبا 10 ملیۆنە ئەوەی تووشی ئەوەی بووە زۆری دیەکەی بوو. ئەمە ئەو جیازەمان نییە، ئەوە هاربۆنیە بە قۆترین دەرمانە. دوو دەرمان تێکەڵاوە، یەکیان 90 ملیگرام، یەکیان 300 ملیگرامە. ئەوە دیەکەیە بەو دوو شێوەیە دەستە ناو لەشی ئینسانی، پێدەن acute co-infection یان پێدەن super infection. 10 ملیۆن کەس توش بووە. ئەوەش ماکوتەی نییە، خۆپاراستنی باشترین ڕێگەیە، بەوە ماکوتەی نییە. طبعا سیەکەش ماکوتەی نییە، ئاگاتان لێبی سیش لقاحی نییە. ئەو ئافرەتەی کەوا ڤایرۆسی سی هەیە منداڵەکەی لەوانەیە توش دەبیت، چونکە ناتوانین immunoglobulin لێ بدەین، لەبەر immunoglobulin یشی نییە سیەکە. نە ماکوتەی هەیە خۆمان بکوتین، نە immunoglobulin ی هەیە، بۆیە دەبی زۆر ئاگامان لە خۆبی. بەڵام لەستا چەند دەگوازێتەوە؟ ئەمە حسب ئەوەی ما خبرە و ئەوەی کە لە عالەم تەمەشایان کردیە 5% بۆ 6 دەگوازێتەوە. شەرت نییە 100 ئافرەتی بینی hepatitis سی هەبی هەر سەتی تووشی منداڵەکەی توش بتن، 5 لە بۆ 6 توش دەبی، ئەوش قەدەری خوای. ئەگە ناچیت ئەتو ناتێ نە ماکوتەی لێ بدەی immunoglobulin، نەدەتوانی ڤاکسین لێ بدەی، چونکە هیچیان نییە. بۆیە دەبی زۆر ئاگامان لە خۆبی کە توش نەبین. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.